ئامادە بوو شەهید بێت بەڵام نەکەوێتە دەستی دوژمن. زیاد حەلەب ئەو فەرماندەیی تا دووە هەناسە جەنگا و بەر لە شەهید بوونیشی گوتی گەلەکەم ببورن ئەگەر کەمتەر خەمیم هەبوو بێت، بەڵام تا دووە هەمین هەناسەی بەرخۆدان شەڕ دەکەم و لە پێناوتاندا دەجەنگم. گەلێ me dişopînê û taybet gelê niha dilê xwe û rihê xwe li ser taxa Şêx Mesûd Eşrefî ye. Yani ez barim ev çend roj ne hûn jî dişopînin, yani êrişekî wisa wehşanî, êrişekî wisa bi pêlalama, êrişekî wisa temamî xerkirinê li ser Şêx Mesûd tê meşandin. دوێنێ زیاد حەلەب ئەندامی فەرماندەی ئاسایشی ناوخۆی حەلەب دوای 6 ڕۆژ لە شەڕکردنی کۆڵان بە کۆڵان لەگەڵ چەکدارانی گروپ و سوپای عەرەبی سووریا و بەرگریکردنێکی بێوێنەی جەنگان لە پێناو خاک و زمان و نەتەوە. زیاد حەلەب دەکەوێتە نێو باڵەخانەیەک و بەچڕی لەلایەن چەکدارانی سوپای عەرەبی سووریاوە گەمارۆ دەدرێت. تا دووە هەناسە دەجەنگێت و ناهێڵێت بەدیل بکەوێتە دەست سوپای سووریا و لە کردەوەیەکدا گیانی خۆی پێشکەشی نیشتیمانەکەی دەکات و شەهید دەبێت. گیڤارا هەولێ زیاد شەهید کرد بلا عالەمی بمرێ بلا فەرمانجێکی بمرێ. زیاد قەدر و یان زیاد حەلەب لە ساڵی 1980 لە عەفرینی سەربڵندی دڵی ڕۆژئاوای کوردستان لەدایک دەبێت و بڕوانامەی دکتۆرای لە شاری ماینزی ئەڵمانیا بەدەست دەهێنێت. چەندین ساڵ لە وڵاتی ئەوروپا لەگەڵ خێزانەکەی دەژی، بەڵام بۆ بەرگریکردن لە نیشتیمانەکەی گەڕایەوە حەلەب و دەست بەرداری ئەوروپا بوو. بەڵێنی دابوو وەک جەنگاوەرێک تا دوا دڵۆ بەرگری لە وڵاتەکەی بکات. دوجار دوێنێ بە فەرمی شەهیدبوونی زیاد حەلەب ڕاگەیەندرا و لە دوای خۆی چیرۆکێکی نەمر و پڕ لە شکۆی بەجێهێشت. ئەم تەسلیم نابن، تەسلیمبوون نەکارێمەی بە خۆدان کارێمەی.